نیشتمانی کوردستان پیش برچه زانستی بو هر دو خوێندنگەی حەبسەخان و خەدیجەی کوبرا ڕێخست. خوێندکارانی ئەو دوو خوێندنگەیا خۆشحاڵی خۆیان بۆ ئەنجامدانی ئەو جۆرە کێبەرچێیانە دەربڕی و داواکاریش بوون لە داهاتوودا ئەو جۆرە چالاکیانە بەردەوام بێت بۆ ئەوەی خوێندنی کوردی و خوێندکاران لە ناوچەکە پێش بکەون. مەبەستی زیاتر گرنگیدان و بەرز ڕاگرتنی ئاستی خوێندکارانی قەزای دبز ڕێکخراوە دیموکراتیەکان بە هاوکاری کۆمیتەی دبز یەکێتی نیشتیمانی کوردستان پێشبڕکێکی زانستی لە نێوان هەردوو خوێندنگەی حەبسەخان و خەدیجە کوبرا ئەنجامدرا. لە پێشبڕکێکەدا خوێندکاران بە چەندین پرسیار و وەڵام لەلایەن ڕکابەرانەوە وەڵام درایەوە. تایم بە سازدانی پێشبڕکێک لە بینی دوو قوتابخانە، قوتابخانەی حەبسەخانی نەقیب لەگەڵ قوتابخانەی خەدیجە کوبرای کچان پێشبڕکێکی زانستیمان ئەنجامدا. لانجام دا قوتابخانه خدیجه کبرا به یکم درچو هر لو کاتیا دیاری من دا بشکر بسر قوتابخانه کانا اجبر که لنیوان دو خوند نگا بکا بسر کوتویش کتایی پیهات الحمدلله دست خوشی لکومیته دو بزیشکم که همیشه وکو همو کاتیا گه که تین شتمانی کردستان پیشنگ بولا پێشخستنی گەنجان و کچان بە تایبەتی هاوکاری گەنجان و قوتابیانیش بۆ بەتایبەتی خوێندکاران قەزاکە خۆشحاڵی خۆیان دەربڕی و بەپەرۆشەوە هیواخواز بوون ئەم جۆرە چالاکیانە بەردەوام بێت بۆ ئەوەی خوێندنی کوردی بەرەو پێش بکەوێت. سپاس ڕێکخراوە دیموکراتیەکان دەکەم بۆ سازدانی ئەم پێشبڕکێ لە نێوان دوو قوتابخانە بۆ زانیاری زانستی هەروەها هیوادارم بەردەوام بن لەم پێشبڕکێیانەی خۆیان و بۆ خزمەت و زیاتر خزمەتکردنی خوێندنی کوردی و بەرەو پێشبردنی. قوتابخانەی خەدیجە کوبرا مشارەکەمان کرد لە مسابقات و فرقش نییە هەر ئێمە بردمانەوە ئەو ئەوان تشتێک ئەوە بۆ تەتەوڕە بۆ بۆ قەزای دووبز و یعنی شاتری طەلەبەکان مان دیارە و ئینشاءاڵڵا بەردەوامە بین بۆ سەرکەوتن. لە کۆتاییدا خوێندنگەی خەدیجە کوبرا لە پێشبڕکێکەدا سەرکەوتنی بەدەستهێنا. خەڵات دابەشکرایە سەر خوێندکارانی بەشداربووانی پێشبڕکێکە. بەناز عەبدولوهاب، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای دووبز. بۆ زیاتر بە ئەغدان بە کلتوری فاشیۆن و برەودان بە کارادەستیەکان بە چاودێری خەیمقامی قەزای چەمچەماڵ و لە باخچەی ڕۆشنبیری